وکوواگدارمن لە هەفتەی ڕابردوودایەمە کۆبنەوەیەکمان کرد، چالاکەوانمان تیا بوو، فەرمانبەرمان تیا بوو، مامەسای زانکۆ و مامەسای قوتابخانەکان، مامەسایان یانیمان لەگەڵا بوو. خۆ تەوقیتێکمان دانا بۆ ئەمڕۆ ڕۆژی یەکشەمە کە خۆپیشاندان بکەین. بەڵام دواتر وردبینێکی زۆر ماکرد، چاودێریکی زۆر ماکرد کە کۆمەڵێک زانیاری باشمان دەست کرد لەسەر ئەوەی کە لایەنێک بەهۆی کێشەی کێشە و ناکۆکی نێوخۆی تەکەتوولەکانیانەوە ئەیانەوێت ئاراستەی خۆپیشاندان و چالاکان بە بەرژۆندی خۆیانە بشکێننەوە، پشێوی دروست بکەن، تاان هێرش بکەن لەسەر فەرمانگەکان، وی ئێمەش بۆ ڕێگری لەوە و زایدن لە هەمان کاتا چالاکی هەبێ شێوازی چالاکەمان بۆ ئەمڕۆ لە خۆپیشاندانەوە گۆڕی بۆ مانگرتنێکی سەرتاسەری داوامان کرد ئەمڕۆ دوکاندارەکان فەرمانبەران مامۆسایان بایکۆتی داوامەکانە بکەن، ئەوەی کە خۆتانە بینن لە سوورەکە خۆشببختانە خەڵکێکی باش هاتووە دەمانەوە و جێگەی ڕێز و پێزانینە. بە دڵنیاییەوە ئەمە پەیامێک بوو بۆ دەسەڵاتداران، بۆ ئەوانەی کە توندی توێژیان ئەوێت مەبەستیانە سوودی لێوەرگرن. ئێمە پێیانمان ڕاگەیان کە دەتوانین بەم شێوازە چالاکیمان هەبێ و ئەم جۆرە چالاکیانە بەم شێوازە بەردەوام ئەبێت لە داهاتوە ئەمانوەیە ئیش لەسەر ئەوە بکەین کە بۆ دوو کاژمێر سێ کاژمێر جووڵەی سەیارە لەم شاردا ڕابگرین و بە دڵنیاییەوە بەردەوام ئەبین هەتاوەکو مەبەستێکی مەبەستە باشەکەی خۆمانەگەیەنین.